بەناوی خدای گەورە و مهربان سڵاو قوتابیان بەڕێزان لەوانەیە یەکەمی ڕاگەیاندن شێوازی ڕێژەی ڕاگەیاندن گەیشتینە بابەتی کاری بکەرنادیار لە شێوازی ڕێژەی دانانی. ئێستا دێین تەواوی دەکەین بابەتەکە تەواو دەکەین چونکە تەنها ئەم باشەمان باس نەکردبوو لە ڕێژەی دانانی. ڕێژەی دانانی تەمام بووری و نەبووری دانانی دروست دەبێت بەم شێوەی خوارەوە. بووری دانانی و نەبووری دانانیمان هەیە، بەڵام چۆن بکەرنادیاریان بکەردیارمان باس کرد لەوانەی یەکەم. لەوانەی دووەم دێینە سەر بووری دانانی و نەبووری دانانی بکەرنادیاریان. بووری دانانی ئەگەر تەمەشا بکەین لە هەردوو زاراوەکە، زاراوەی کرمانجی خوارو و کرمانجی سەرو، لە هەردووکیان بە هەرێکیان بە شێوەیەک دروست دەبێت. سۆرانیەکە کرمانجی خوارو ڕەگی کار زایدن ڕازایدەن با وەک خوێنرابا، ئەوە دەبێتە بووری نزیک دانانی بکەرنادیار. ئایا بووری دووری دانانی بکەرنادیار چۆن دروست دەبێت؟ ئەویش ڕەگی کار زایدن ڕازایدەن بوو با خوێنرابوو با. و بووری تەمامی دانانی بکەرنادیار چۆن دروست دەبێت؟ ڕەگی کار زایدن ڕازایدەن بێت خوێنرابێت. و دێینە سەر بادینیەکە، هاتبا زایدن چاوک دەبێتە بووری نزیک دانانی بکەرنادیار، هاتبوو با زایدن چاوک دەبێتە بووری دووری دانانی بکەرنادیار، هاتبێت زایدن چاوک بووری تەمامی دانانی بکەرنادیار. وەک هاتبا نویسین، هاتبوو با نویسین، هاتبێت نویسین. لێرەدا تیبینی گرنگ پێویستە قوتابی ئەوە بزانێت هەر کاتێک با بوو با بێت لە کۆتایی کارێک بینی پێویستە وا بیر نەکەتەوە ئەکەم کارە تەواو ئێستا ئیتر بوریە و دانانیە، بەڵام پێویستە ئەوەش بزانێت ئەگەر لە پێشی با و بوو با و بێت ڕاهات و ئینجا ڕێگی کار پێویستە بزانێت بوری دانانیە بەڵام بکەر نادیارە، بەڵام بکەرمان نادیارە. وە شێوازی بادینیەکەش جیاکردنەوەی زۆر ئاسانترە لە شێوازەکەی تر. اینجا دێینە سەر نەبووری دانانی. نەبووری دانانی، نەبووری دانانی تەوان ئەوش لە هەردوو زاراوە لە بادینی عەفوان لە سۆرانی ئەگەر سا بکەین بە ب زایدن ڕێگی کار زایدن ڕێ دروست دەبێت، دەبێتە نەبووری دانانی بکەرنادیار وەک بخوێن ڕێ. بخوێن ڕێ دەبینین ب ڕێگی کار ڕێ دەبێتە چ جۆرە کار؟ دەبێتە کارێکی نەبووری دانانی بکەرنادیار. وە لە کرمانجی سەر و لە بادینی چاو دروست دەبێت بهێتە زایدن چاوک وەک بهێتە فرۆشتن. کۆتایی بە بابەتی بکەرنادیاری شات لە شێوازی دانانی، بەڵام خاڵێک مایە پێویستە قوتابی بزانێت لە پەرتووکی ڕێزمانی کوردی بۆ پۆلی دوازدە تەنها یەک بوریەکەی، تەنها یەک شێواز لە کتێب باس کراوە، بەڵام ئەم دوو شێوازەش لە گوێرەی تێبێتەوە. پێویستە قوتابی ئەمەش بزانێت، نیشتن لە کتێب باس نەکرایە و ئێمەش گرنگی پێ نادەین. قوتابیان خاڵێکی ترمان هەیە کە زۆر جار قوتابی کێشە بۆی دروست دەبێت لە کاتی گۆڕینی شێوازی دانانی بۆ شێوازی ڕاگەیاندن. ئەویش پێویستە ئەم سێ خاڵە لەبەر چاوەڕ بگرین هەر کاتێک شێوازێکمان گۆڕین بۆ شێوازێکی تر، شێوازی دانانیمان گۆڕین بۆ ڕاگەیاندن. یەکەم تێبینی پێویستە وشەی یاریدەدەر و کاری یاریدەدەر لە ڕستە نەمینێت، چونکە کاتێک تو دەگۆڕی بۆ ڕاگەیاندن، ڕاگەیاندن پێویستی بە کاری یاریدەدەر و وشەی یاریدەدەر نییە. اینجا دووەم تێبینی دێین کاتێک دەگۆڕین، کاتێک کارەکە دەگۆڕین لە نزیکی دانانی بۆ نزیکی ڕاگەیاندن، واتە گۆڕینی کارەکە بە ئارەزووی ئێمە نییە بەڵکو بە ئارەزووی ڕستەکەی. ڕستەکە چۆن هاتبێت؟ نزیک هاتبێت دەگۆڕین بۆ نزیک، نزیکی دانانی بۆ نزیکی ڕاگەیاندن، دووری دانانی بۆ دوور، تەواو بۆ تەواو بە گوێرەی داواکاریەکە. و خاڵی سێیەم و گرنگ کە هێشتا بابەتەکە باسمان نەکردی ئێمە، بەڵام قوتابیان لەوانەیە زانیاریان هەبێت لەسەری جێناوە لە کاوەکان لە هەمان شوێن و هەمان کەس دەگۆڕێت، بە پێی هەمان شوێن و هەمان کەس. بە کۆتایی بەم بابەتە شاد بە هیوای سوودبینین و جێگە ڕەزامەندیتان.